مامۆستا زۆر تاکید لەوە ئاکرێتەوە کە لە مانجی ڕەمەزانە دەرگای تۆبە ئاکرێتەوە تاکو ئەم لەحزەیەش ئێمە بە جوانی لە تۆبە تێناگەین نازانین لەحزەی تۆبەکردن چ لەحزەیەکە ئایا مرۆڤ لەحزەی ترسنۆکیە لە لەحزەی جورئەتکردنە لە لەحزەی ڕێڕە و گۆڕینە چەندێک گرنگە ئێمە لە مانجی ڕەمەزانە لە سەرەتاکانی مانجی ڕەمەزانە گرنگیش بە تۆبە بدەین بە مانای تۆبە بە فەلسەفەی تۆبە بەتەشید پێغەمبەری خوا عەلەیهی سەڵام تەشید لەسەر ئەو بابەتە زیاتر ئەکاتەوە کە فەرمێت کە ڕەمەزان دێت دەرگاکانی ئاسمان و باش دەکرێنەوە و دەرگای دۆزەخ دادەخرێت و نادا مناد جارچیەک هاوارەکە یا باغی الخەیری ئەقبل یا باغی الشەڕی ئەقسر ئەی ئەو کەسەی عەوداڵی خەیر و چاکەیت وەرە و بەرەو ڕووی چاکە و وەرزی خەیر و حەسەنات هەنگاو بنێ و ئەو کەسەی کە عەوداڵی خراپە و تاوان بوویت ئیتر بەسە و وەختێ دیکەوە تەوبە بکەیت و دەست هەڵبگریت و بەتایبەتیش وڵاتی خۆمان وە مامۆستایان لە ڕەمەزاندا هەمیشە وتارێک دوو وتار پێش یان سەرەتای دەستپێکی مانگی ڕەمەزان بە بابەتی تەوبە و گەڕانەوە بۆ لای خوای پەروەردگار و گەیاندنی موژدەکانی خوای پەروەردگار جەلە جەلالوه بۆ لێخۆشبوون و بۆ مەغفیرەت بەڵام ئەوەی کە گرنگە ئینسانی ئیماندار تەوبە و شێوازەکانی تەوبە بەڕاستی ئەگەر نەسوح بێت ئینسان سوودی لێ دەبینێت نەسوحیش ئەوەتانێک کە ئەگەر حەق و مافی کەسێک لەو تاوانەدا هەبێت بگەڕێتەوە بۆ خۆی ئەگەر لە وجودا بێت ئەگەر نەش بێت بۆ وەرەسە و میراتگەرەکانی و نەگەڕانەوە بۆ سەر ئەو هەڵەیە کە تەوبەی لێ ئەکرێ و پەشیمانە بێتەوە ئینسان جۆرێک لە هاوسەنگی و کەسایەتی بە مرۆڤ ببەخشێت بەڕاستی دەبێت تەوبە بەو مەرجانە بێ بەو شەرتانە بێت و دیارە دەرگای تەوبەش واڵایە هەتا ئەو کاتێک کە غەرغەرە و گیانەڵا یان خۆر لە خۆر ئاواوە هەڵدێت و فەرمانێکی تاکی و جەمعیشە چونکە خوای پەروەردگارە فەرمێ توبوا إلى الله جميعا أيها المؤمنون يعني بدست جمعي وبتاك لهمو كاتك دا وبيغمري خواش عليه الصلاة والسلام ديسان تأكيدي لكاته وفرمات هول بدا توبة لكاتي خويدا وأتبع السيئة الحسنة تمحها هميشه لدواي خلو تاوانا قروي دا تشاكي بدوا دا بيني بوي قروي بكيتوا لا تاي ترازوي تشاكا كان دا وخواي پروردگار وصف بناسي بندكاني خويدا كادا فرمي إذا مسهم طائف من الشيطان تذكروا أجر توشي لا دانيك هلايك ببن بهوي وسوسو رازان نوي شيطانه وأمانة يكسر يادي خوا ويادي جناه عقوبة سربيتشي وتاوانا كان عندك نوا ومن يغفر الذنوب إلا الله يعني أفرمي ولم يصروا على ما فعلوا أو أنا سور حريصنين لسروي كردو أنا بلكو توبة وبشماني درابو